بەڕێز ڕەحیمی ڕەشیدی لە سەرەتادا زۆر سپاسی بەڕێزتان دەکەم بۆ ئەم توێژە. هەروەک جەنابتان ئاگادارن دوای ئەوەی لە مانگی 11ی ڕابردوودا کۆمەڵێک خۆپیشاندەر هەڵیان کوتایە سەر کونسوڵخانەی کۆماری ئیسلامی ئێران لە هەولێر، لەو کاتەوە ژمارەیەک چالاکوانی سیاسی گیراون. کەسانێک هەن کە دەستگیرکردنی ئەم چالاکوانانە بە کارێکی سیاسی ناودەبەن و ئیدعا دەکەن کە حکومەتی هەرێم لەژێر گوشاری ڕژێمی ئێران ئەم چالاکوانانە ئازاد ناکات. بەڕێستان لەو بڕوایەدان کە ئەم دەستگیرکردنە کارێکی سیاسییە و یا هێشتا هەر پرسێکی قانونیە؟ هەر وەکو دەزانن پاش شەپۆلی برینی لەداردانی چالاکانی سیاسی و مەدەنی لەلایەن کۆماری ئیسلامی ئێران لە نێو خۆی وڵات و بەتایبەتی کوردەکان لەو پەیوەندیەدا شەپۆلێکی برینی نارەزایەتی لە دەرەوەی وڵات هاتە گۆڕێ دش بە و لەداردانانە و ئەوەی هەوڵدانێک بێتە پێشەوە کە بەرمەستێک لە بەردەم کۆماری ئیسلامی ئێراندا دروست بکات بۆ ئەوەی ئەو لەداردانانە ڕابگیرێت. هەر لەو چوارچێوەیەدا ڕۆژی 8 نۆڤەمبری 2013 واتە مانگونی وێت بەر لە ئێستا چالاکانی مەدەنی و سیاسی لە هەرێمی کوردستان و لە شاری هەولێر پاش ئەوەی کە ئیزنی یاساییان بۆ ڕێپێوانێک وەرگرت بوو لە پارکی شانەدەری هەولێری پایتەخت ڕێپێوانێکیان بەڕێوە برد لەژێر دروشمی بەڵێ بۆ ژیان نا بۆ مردن نا بۆ سێدارە و لەوێدا خوازیاری ئەوە بوون کە کۆماری ئیسلامی ئێران ئەو کشتوبرا ڕابگرێت. پاش ڕێپێوانەکە پاش ئەوەی کە خۆی شاندانەکە تەواو دەبێت لە ڕاستیدا کۆمەڵێک کەس کە ئایا لە خۆی شاندانەکەدا بەشدار بوون ئایا لە دەرەوەی خۆی شاندانەکە بوون هەڵیان قوتاوەتە سەر کنسولگەری کۆماری ئیسلامی ئێران لە هەولێر بەردبارانیان کردووە هێندێک لە دەرکەو پەنجێرە و شوشەکانیان شکاندووە. باسکردن لەسەر پرسێکی ئاڵۆزی ئەوتۆ یەدگار زەحمەتە دیارە پێم خۆشە ئەوە پشڕاست بکەمەوە کە هەڵقوتانە سەر کونسوڵخانەی هەر وڵاتێک کارێکی نایاساییە. من دەمەوێتەوە ببیر بێنمەوە کە شانازی کوردەکانی ڕۆژهەڵات تا ئێستاش ئەوەیە کە کاتی خۆی لە سەرەتای شۆڕشی گەلانی ئێرانە لە ساڵی 1979 و 1980 یا ساڵی 1356 کاتێ ئێرانیەکان هێرش دەکەنە سەر باڵوێزخانەی ئەمریکاوە داگیری دەکەن ئەو کات حزبی دموکرات و محکوم دەکات. تا ئێستاش ئەو خاڵێکی پرشنگداری هەڵوێست و ڕوانگەکانی کوردانی ڕۆژهەڵاتە. بۆیە بەلە بەرچاوکردنی ئەوانە دەبێت بە شێوەیەکی ورد لەسەر ئەو پرسانە قسە بکرێت. بە باوەڕی من بابەتەکە سیاسیە و قەزاییشە یاساییشە لەو ڕوانگەوە کە بە پێی یاساکانی حکومەتی هەرێمی کوردستان دەبوایە ئەو چالاکوانانە بدرایان بە دادگا. دیارە من یەک دوو توێژی و تەبێژانی ئەوانیشم گوێلێ بووە کە ئەوانیش داخوازیەکی وا دێن لەگۆڕێ، بەڵام من بەس بە حاڵی خۆم بەڵگەیەکم لە بەردەستانیە تا ئەوە پشڕاست بکەمەوە کە ئایا ئەوە لەژێر زەختی کۆماری ئیسلامیدایە بابەتێکی وا دێتە گۆڕێ یان نا. بەڵام لە هەر حاڵدا ئێمە دەزانین کە شەپۆلێکی برینی نارەزایەتی لە هەموو شوێنێک هاتۆتە گۆڕێ. بەشێک لەو شەپۆلانە دەژمەریە لەگەڵ هەرێمی کوردستان و ئەم قەست هاتوونەتە ئەو گۆڕایە هێرشکردن بۆ سەر پارتی دیموکراتی کوردستان. داخوازیەکە ئەوەیە ڕەوایە دەبێ ئەوانە بەربدرێن ئەگەر کارێکی نایاساییان کردووە کەس داوای لێخۆش بوون بۆ ئەوان ناکات، بابدرێنە دادگا و دادگا بڕیار لەسەر ئەوان بدا. پارێزەری ئەوانی جوتێتی کە بە پێی یاساکانی هەرێم ئەوانی تر نابێ لە گرتووخانە بمێننەوە دەبێ ئازاد بکرێن یا بدرێن بە دادگا بۆ ئەوی دۆسیەکان یەکلابێتەوە. بەڕێز ڕەشیدی گومانی تێدانییە کە بەرپرسیارەتی قانونی و ئەخلاقی پاراستنی کونسوڵخانەکان و پۆستە دیبلۆماسیەکانی وڵاتی بیانی لە هەولێر دەکەوێتە ئەستۆی هێزەکانی ئاسایشی حکومەتی هەرێم و دەگوترێت لە چوارچێوەی ئەم بەرپرسیاریانێدا ئەم چالاکوانانە دەستگیرکراون. بەڵام لەلایەکی تریشدا ئەو کەسانێکەوە ئەمڕۆ لە هەرێمی کوردستان دەسەڵاتدارن زۆربەی هەرە زۆریان بە خۆیان و بە خانەوادەکانیان لە کوردستانی ئێران بوون لە ڕۆژی تەنگانەدا و کەسانێک هەن دەڵێن دەستگیرکردنی ئەم چالاکوانانە کە ئەمڕۆ پەنایان هێناوەتە بەر هەرێمی کوردستانی عێراق و دەگوترێت کە ئەوان لە تەنگانەدان کارێکی ناڕەوایە و هەروەک بەڕێستان وتتان هەندێک کەسان کە دەیانەوێت ئەم کەیسە ئەم دۆسیەیە بۆ مەبەستی سیاسی بەکاربێنن و بەرەو ئاقارێکی تریدا ببەن. بەڕای بەڕێستان ئایا ئەم دۆسیە کار دەکاتە سەر پەیوەندیەکانی نێوان کوردی کوردستانی عێراق و کوردی کوردستانی ئێران؟ بە باوەڕی من پاڵپێوەنانی ئەو دۆسیەیە
هنان قناخی که بوی بیکت ململانی کردی باشور و روشحالات کاری چی زور زور ناروایا یا کمپین کوالی بکی که اگر حکومتی هرم او حوکسی آزاد کریتر حکومتی چی زور باشو دموکراتیک و عیب لکاری دانیا لکارک دا دمه اوبلم لحرمی کردستان دا ناروای زور کرا و برانبر با کردی روشحالاتی کردستان بلام او بابت یک پیوندی به دنیای سیاست و پیوندی حزبکانی روشلاتی کردستان لگل حکومتی هرمی کردستان و لگل تیزد صلات دارکانی اوه هیا. هد افتاد به هزاران کردی به روشلاتی کردستان لحرمی کردستان ایش دکن کار دکن دوی حوین زونتو. قواتو گرفت یک نیه لنیوان حکومتی هرمی کردستان و کردی روشلاتی کردستان دا بباوری من. کار کراوا کاری که نهایتی هاتو تگوره هر دوینیو پیر تا خالیت عزیزی چالاتی سیاسی کرد لبر رودا و قصیده کرد و تی هرش کرد نصر کنسول خانه ایران لحوله کاری که خرابه و میدانی خباتی کردی روشالات حولیر نیه اما شده چی درسته بباوری من کواتا ایم دتوانین هر بپی یا ساکانی هرمیات سالاکوانانی اوانی کمپین ورده بخم بلن و تبیجان و خودی جیرا و کانی جلن ایم بدن به دادگاه بعد دادگاه بریار بدن لسر اوی که ایم کاری چی نایاسایی من کردو یا نه بطای بطیوان دل ایم هیچ من بشداری هرش کرد نسر کنسول خانه که نبوین بوی کیسه که بمشه و یه دبیت کیسه چی آلوز من هر لگر رادیوی و چند من لو پیش قسم کردو پر قسم کردو هرش کردنی حزب الله و لانگرانی کماری اسلامی بسر بالوستانی بریتانیام محکوم کردو لطالان و بکاری چی ناروا و بپیشت کردنی نرم و پیوانه و یاسانی و نتو یکان من لقلم داوه نا کری ایسا بین دا کوچی دو بکین که هرش کرد نسر کنسول خانه ایران کاری چی باشه نه اوانی هرش دکن نسر کنسول خانه ایران دبن شورش گیر نه اوانی که هرش نکن نشورش گیر بون ببری دبن اما هندیک فرسی یاسایی هی هندیک پیوندی دولتانی هی که دبید همون شوینه کچاو بکره زال امریکا بید اروپا بید هر شوینه چی دیگه بلام تریش چشانی ماوی جیرانی او چالاگوانانه با قازانز نیا و خریک آقارک با دبن و بباوری من ایرانیش دتوانه لنیو اوشت دا خوی ببینه تو بو اوی کلین لبینی کردی روشالات و باشور دا دروس که یا بچشنک حکومتی هرم قیزون تا لبرچاوی اوان لکاته که کردکانی روشالات بباوری من اوی خوانی هشاری سیاسی ها سر رای همو رخنیگ لحکومتی هرم سر رای همو کمو کوری و میلی حکومتی هرم برابری آن با دستکوتی خوانی دزانن با دستکوتی بزوت نوی کردهاتی دزانن لهمو کورو کبونوی چی نونتوی دزناب دزانی و همو من آگا داریم که چالاکانه پشتیوانی لیدتن و او سرکوتن و جیکوتنی او ازمونه با تازان جی پرسی سیاسی پتر لچل ملوین کرد لناو چکتا دزانن بوی من پیم وای او پرسه زور گورتر لوی که تیکل با کیسی چی آوا بکره و هر وقت جنابی شد بدرستی حماجت تیکر زور کسا دانوی طولی خویان لنانی چی سیاسی یا راشکاوانه تر بلون لپارتی دموکراتی کردستان کنوا که من بجو حالی خون پیم وای وره خسنی شفول هم ناروایی که برابر بو جیراوانا هم آلوس کردن و تارولیل کردنی او کیسی ها برز رشیدی هم لکیسی دزجیر کردنی ام چالاکوانانا لهولیر و هلوها هم لکیسی به سروشوین بونی روزنامه‌وان مولود افند که روزنامه‌وانی که کردستانی ایران بود لپارزگاه سلیمانی رخنه چی زور لربرایتی حزبکانی کردستانی ایران دا جیرید که بشیوهی که برتاو امکارانیان شرمزان نکردوا وروها بلین لکیسی چالاکوانان اونده پیداگریان نکردوا لسر آزاد کرنی ام چالاکوانان وروها لکیسی مولود افند بروجدی داوای اشکرا کرنی تارنوسی ام روزنامه‌وانیان نکردوا برستان ام رخنانه که لحزب کردستانی کانی ایران در جیرین چون حال دستان جینی؟ آیا چند روان؟ اوش بشه چی دیکن لو نارواییه که بهم ده کس به طیبتی لدروی ولاد حول دادن لهر در فکر بو غل رشتنی قینی خواهن برابر و حزبانه و دن بین ولی راستیش در زورتر چالاکی انترنتی و فیسبوچین که به کومنتار دانوی فرسی کرد لیران تارفر کن او بشهن لگل اوی لدروی ولاده بشه چان زور چالاکن بشه چان هر حال سوراوانی او حزبانن زور کسانی دلسوزن کاری گریان هیا روزانه لگل کور و کومل و ناوندی جور بجور دا لپیوندی دان و حولی لقودانی پیشل کاریکانی مافی مروف لیران بجوی کور و کومل ایدنا دکه او بشهن زیازه بلام او بشه دیکه که باسم کر براستی او انن تل رگای تبینی کومنتارو کورتلوس راو دانه آلوگور با قازان دیما فاز هدیکانی گلی کرد لرسل کردستان بین نگوره بوی حول دادن لحر درفتی بشوی چی قیناوی رو بر حزبکانی رسلات کردستان همویان بدن بر هرشو پلامر
لناکو دلیل نفلیس معنی هی تنین و کبنشین و کاریگریان نیه و شو تاروش هم قصانه دکن که ترسی چیواز جیتا گوره رو لوان دکن که بو بیالو یستن پرسی اویا آیا هر کسی که کاری چی کده سا کاری چی اصایی یا ناسایی ببی اوی پرس بو فلیس معنی بکا ببی اوی رای او فلیس معنی ور بکره ببی اوی پیبله که من به تمام کاری چیواز کم باشا اگر اول چالاکی که سرکوتو اوانی تر دبن شیر و که چالاکی سرکوتو یان کردو خلچی دیکا نا چالاکو کم بنشین و حتا کتایی بلام اگر لگو گرفتو چشه رو برو بوی ترو دبی بترسی حزبتان ام حکمه لچوه را هاتو و ام روایه لچوه دا سپین دره لراستی دا امن پیما حزبکانی روشلاتی کردستان پیوندیان گرتوه در رگای خویان و حولیان داو او چشانه چاره سر کن و هیچ گمانم لو دانیه لآستی هر بالا دانا رضایتیان در بریوه بلام خوتو ناکرید لسر حسابی حو چالاک هش چالاکی کرد که جیراون و جیراه نکن به ناروه و به ناسای زانی به لسر حسابیان خود که قارمان و حولی دابران و کلین دروس کردنیش بوده لنیوان به کردی روشلات و کردی باشوری کردستان دا یا او پیت درتان بو حل رشتنی قیمی خود برابر به حزب سیاسی کن لکات یک داوکو تم خوناکره هر کسی که کردی روشلات و باشم چشانه بشی چی آلوزن دکری عواملینی کمار اسلامیش بین بناوی دلسوزی و لانگری لحزبکان و سالاکانی مدنی لنی خوی ولاد کنسولخانه کمار اسلامی لسلیمان یا لحولیر یا لشونی که دیکش گرتی بردن باش خو همو امانه دتوانه بزیان بی بزیانی پیوندی کردکان بی من هر دل یکمین کسکان بوم که رون کرنوی کم دست فیلمی بلاو کرایوا هر سرطای بلاو بونوی او فیلم او راستی تسلمان براستی که او فیلم بشوی منتاج کرو و بانقض که او کیسی برو او شوی ندبرد بویا امن لهمو شوینه بدا کوچی لکاری یاساده کم لکاری یاساده کم لهمو شوینه پشتیری سروری یاساده کم زاول هرمی کردستان یا لدروی غلاد بی برام لگل هموی اوانش بی منو اما فیم رو لیران پیشید دکلی لهمو شوینه حقا اعتراض بکره نارضایتی بکره برام لدنیا داری شو تو هرش بی سر کنسول گریک تو لماوی خود تی پره ل ایزنی یاساید بوری پیوانه رو بروی سزا یاساید بیتو رو بروی جریمه کردن دبیتو همه دفعانیم بله بلین دسالات دارانی باشوری کردستان دبی و کسانه آزاد کن اگر آزاد یا ناکن بابین بداد که بو اوی چارنوسیان دیار بی و دوسیه کن یک لعی بیتو نا بی او بکین درتانیک بو شری باشور و روشلاتو تاوان برکرمی حزبکانی روشلات بو اوی راپرن لدجی دسالاتی باشوری کردستان که اوانه بباوری من هیچ پیونی کن بی کنی برز رحیمی رشیدی روشناموان و شکروی سیاسی لواشنطن زور سپاسی برستان دکن سپاس بو ایو شوهر بجین و سرکوتو بس.